دیارێکی سەرنجڕاکێش و ناوازە لەلایەن ئاری گەیمینگ بۆ channel ی ژیر نێردراوە. جا پاکەتەکەم کردەوە بینیم کەوا ئامێرێکی PlayStation Portal ە. گەر ژیری بناسن دەزان کەوا زۆر زۆر حەز بە ئامێرە handheld ەکان دەکەم جا تاکە handheld کە زۆر زۆرم حەز لێ بوو و ماوەیەکیشە دەمەوێ بەدەستی بخەم لام نەبوو ئامێری PlayStation Portal ە کە دەتوانێت ڕاستەوخۆ بە شێوەی ئینتەرنێت یاریەکانی PlayStation 5 لەسەر ئەنجام بدەیت بەڵام پێویست بە ئینتەرنێت دەبی ئامێرێکی زۆر زۆر جوانە و حەزیش دەکەم تاقیکەمەوە ئەوە تەنیا ڤیدیۆی unbox ەکەی لە ناو پاکەتەکە و شتانی تێدایە چاوەڕوانی ڤیدیۆیەکی تایبەت بن لەسەر ئەم ئامێرە و هەروەها ئاری گەیمینگ لە ڕێگەی channel ی ژیرەوە پێنج دانە giveaway دەبەخشێتە ئێوەی خۆشەویست fan ی جیاواز بۆ iPad ەکانتان لە glove ی جیاواز کە دەتوانی پەنجەکانت بکەیتە پەنجەیەکی جادوویی بۆ ئەوەی لە یاریەکانی iPad ە مۆبایلە ناوازەبی و بە ئاسانی بتوانانی لە هەموو یاریەکان ببیتە ژمارە یەک وەرە Monopoly یەکیش بە دیاری دەدەینە ئێوەی خۆشەویست چۆن بەشداری لەم giveaway دەکەن کارەکە زۆر زۆر ئاسانە دگمەی لایکی ئەم ڤیدیۆیە دابگرە subscribe ی channel بکە وەرا comment ێکیش بە ئارەزووی خۆت بنووسە من خۆم reply comment ەکان دەکەم پێت دەڵێم کەوا کێ براوە بووە ئەگەر وەڵامم دایەوە لە reply comment تۆ براوەی پێت دەڵێن چ خەڵاتێکت بردووەتەوە سەردانی ئاری گەیمینگ بکەن بۆ خۆتان بۆ بردنەوەی خەڵاتەکە بێگومان بە خۆڕایی. سوپاس بۆ ئاری گەیمینگ بۆ سپۆنسەری کردنی ئەم ئەڵقەی پڕۆگرامی سفر یەک ژیری. خۆشەویستانم بەخێربێن بۆ ئەڵقەیەکی نوێ پڕۆگرامی سفر یەک ژیری ئەمڕۆ ئەڵقەی ژمارە 207 تۆمار دەکەم ئەمڕۆ بەرواری 21 شەشی 2024 تۆنێک بابەتی جیاواز هەیە با دەست پێ بکەین. بە گەورەترین یاریەکانی ئەم هەفتەیە دەست پێ دەکەم یاریی نوێمان هەیە بە ناوی Still Wakes the Deep لەسەر PlayStation 5 Xbox Series وەروە PC بەردەستە وەروە لە ڕێگەی Game Pass یش بەردەستە جام یاریە نمرەی 74 هەیە لە لەسەر PlayStation 5 لە Metacritic بەڵام لەسەر Xbox نمرەیەکی بەرزتری پێدراوە نمرەکەش چەندە زۆر باشە کە 84 واتە دە نمرەیەک فەرقی هەیە لە نێوان PlayStation و Xbox ی هۆکاری ئەوەی کە لەسەر PlayStation ی تۆزە نمرەی نزمترە بۆ دەگرێتەوە کەەوە یاریەکە بە پارەیەوە دەبێت بکڕدرێ و زۆرێک لە چۆن دەڵی ڕۆژنامە نووسەکان و یوتوبەرەکان پێشنیازی کڕینی ئەو یاریە ناکەن بە نرخێکی گران کە یاریەکە نزیکەی 6 7 کاژمێرێکە لەسەر Xbox ی لەبەر لە ڕێگەی Game Pass ی بەردەستە هەموو دەڵێن ئەو یاریە بۆ Game Pass ناوازەیە 6 کاژمێر 7 کاژمێرێک ناوی بەسەر دەبەی وەروە یارێکی زۆر زۆر باشە کە کامێرەی کەسی یەکەمە چیرۆکی پیاک دەگێڕێتەوە دەستە سەر بیرە نەوتێکی ناو دەریاکان لەوێت کە ڕووداوێک ڕوویداوە نهێنیەکەیە شتێکی ترسناکەیە لە ڕێگەیەوە دەتوانی شتەکان هەڵبینی وەروە تۆزێک ترسناکە و گرافیکی زۆر جوان دیارە من یاریەکەم download کردووە و ئینشاڵە خەریکی دەبم و لە هەفتەکی داهاتوو زیاتر قسەی لەسەر دەکەم کەوا بۆچوونی خۆم لەسەر یاریە چییە و بێگومان گەورەترین شتیش کە لەم هەفتەیە بڵاو کرێەوە توانم بڵێم تاوەکو ئێستا لەم ساڵ کە گەورەترین کاریگەری دروست بکە Elden Ring Shadow of the Erdtree ە کە DLC نوێکەیە بۆ Elden Ring دەتوانین بڵێن یاریی تەواو نوێیە یاخود Elden Ring 1.5 لە بەرەوەی دەڵێن زۆر زۆر زەبەلاحە دەڵێن زۆر زۆر گەورەیە و بە شێوەی vertical یش گەورەیە واتە بە شێوەی عامودی واتە بۆ منە چیایەکت هەیە لە ژێر چیایەکە ژێر زەمینەکەی شتێکە ناوەڕاست چیایەکە شتێکە هەنگاوێکی دیکە بەسە دەکەی شتێکی دیکە قاتێکی دیکە شتێکی دیکەی واتە بە شێوەیەکی عامودی نەخشەکە دروست کراوە کە سەرنجڕاکێشەوە بجگە لەوەش پانتاییەکی گەورەشی هەیە ئەم یاریە یاخود ئەم DLC ە نمرەی 95 لە سەدی لەلایەن ڕەخنەگران هەیە 95 لە سەد کەوا بووە بەرزترین نمرەی DLC لە مێژوودا کە پێشتر تەنیا یارییەکی وەکو Witcher 3 ئەو نمرەی بەدەستی نابوو بۆ یەکێ لە DLC ەکانیان بەڵام ئێستا Elden Ring Shadow of the Erdtree زۆر بە ئاسانی توانی ئەو نمرەیە ببەزێنی و ئێستا بووەتە بەناوبانگترین تا بڵێم سەرکەوتووترینیش لە ڕووی ڕەخنەگرانەوە پێشوازێکی زۆر زۆر گەورەی لێکرا تەنانەت DLC ەکە خەڵکێکی زۆر ئەنجامی داوە لەلایەن ڕەخنەگران باس دەکەم جا هەواداران ئێستا خەریکن و ئەمڕۆ چونکە 21 مانگ بڵاو دەکرێتەوە لە هەفتەکانی داهاتوو کاریگەرێکی گەورە بێگومان دروست دەکا و ستایڵەکەشی زۆر زۆر جوان دیارە دەڵێن boss ەکانی ناوازەن بە تایبەتی boss ی کۆتایی دەڵێن یەکێکە لە قورسترین boss fight ەکان لە مێژووی یاریەکانی Souls-like ی FromSoftware ی تەنانەت دەڵێن لەوانەیە قورسترینیش بی لە مێژووی یاریەکانی Souls-like و FromSoftware ی واندێکیش دەڵێن بێگومان قورسترین boss fight ە لە یاری Elden Ring ش کە دەڵێن boss ەکە زۆر زۆر قورسە و تەنانەت دەڵێن هەموو یاریەکە بەگشتی تۆزێک قورستر کراوە چونکە لەبەرەوەی کاتێ دەچێتە ناو DLC ەکە FromSoftware چاوەڕێ ئەوە لە gamer ان دەکات کەوا پلیان لە نێوان 100 بۆ 120 150 بی level ی یەک کارکتەرەکەت بۆیش واتە یاریەکە لە پاش end game ی Elden Ring ئەگەر دەست پێ بکەی باشترە یاخود پارچە لە بۆ ئەنجامدانی ئەو DLC تەنیا پێویست بە بەزاندنی دوو boss fight ە کە Radahn و وەروەها Mohg ڵە کە هەردووچیان زۆر زۆر قورس نییە لە چاو بسرن شتە زەبەلاحەکانی ناو جیهانی Elden Ring بەڵام بیانکەی خۆشترە بەڕاستی من زۆر زۆر حەز دەکەم بیکەم بەڵام ئێستا حالیەن. ئەو تاقەتە و مەجالم نییە بەس بە یارێکی زەبەلاحی نوێی From Software بکەم و بیستی سەعاتێکیش ڕێک نەک بیستی سەعات تەنان دەڵێن 50 سەعاتێک پێوە خەریک دەبی بەس لە تەعزیب بژی لەبەر یاریانە بەڕاستی تەعزیبە زۆر دەمری زۆر دووبارە دەبتەوە شتەکان تۆزێ کاتی دەوێت من لەوانەیە لە کاتێک کە تاقیکەمەوە بەڵام بۆ کەسانێکی فێم بە یارەکانی From Soft و From Soft و Souls-like ی دێ ئەم DLC زەبەلاحە لەم هەفتەیە بڵاوکرایەوە. چەند یاریی نوێ لە بۆ Game Pass زیاد دەکرێت و چەند یاریی سەرنجڕاکێشی تێدایە بە تایبەتیش بێگومان FC 24 لە کۆتاییدا فیفایەکەی EA کە ناویشی فیفا نییە بەڵام هەر پێی دەڵێن فیفا FC 24 لە کۆتاییدا دەچێتە Game Pass بەو کەسانەی کە تاقیان نەکردیتەوە پارەیان پێنەدایە چاوەڕێ بوون بەم زوانە توان تاقی بکەنەوە. update ێکی نوێمان هەیە لە بۆ یاری GTA Online هەندێک دەڵێن لە دوایین update ە هەندێک دەڵێن نەخێر دوایین نییە بەڵام تاوەکو ئێستا دیار نییە و Rockstar بە فەرمی نەیوتووە دوایین update ە بەڵام لەوانەیە دوایین DLC update بی واتە شتێک بی کە شتێکی گەورە بی کە با چیڕۆکی تۆزێ تێدابی ئەو شتانە بەڵام لەوانەشە دوایین update بی لەبەرەوەی تۆزێک بە زەبەلاحی Rockstar باسی ئەو update ە نوێی خۆی کرد GTA Online Bottom Dollar Bounties کە لە 25 ئەم مانگە یاخود 25 شەش بە خۆڕایی دێتە سەر GTA Online چەند شتێکی سەرنجڕاکێش یەکەم bounty تێدا ئەگەر نازانین bounty ەکان چییە bounty ەکانەوەیە کەوا دەچی لە بەرامبەر وەرگرتنی پارە هەندێک شت ڕاو دەکەی جا مرۆڤە شتێکە دۆزینەوەی شتێکە هەر شتێکە بی bounty hunter ی پێشترش لە یاریەکانی GTA هەبوون یاخود لە DLC ەکانی پێشووی GTA Online یەکجار زۆر بوون بەڵام لێرە هەندێک شتی نوێتری زیاد کردووە واروە دەتوانی بەشداری شوێنێک بکەی بەناوی Bottom Dollar وەکو پۆلیسە بەڵام پۆلیسیش نییە زیاد زانین چۆنە مەسەن ئەوانە هەندێک کەسیان لایە دەتانی بچێت لایەن پارە پارە دەدەنێ بۆ بۆ ئەوەی هەندێک کەسیان ڕادەست بکەین مەسەن چۆن سیستمی bounty hunter لە ناو Red Dead Redemption دووی کاری دەکرد دەچوو هەندێک کەس ڕاو دەکرد دەستگیر دەکردن تاوانیان ئەنجامدا و نازام چی دەتهێنا و پارەت قازانج دەکرد لێرەش هەمان شتە بەڵام بێگومان بە ستایلێکی GTA بە ستایلی مثلەن مۆدێرن بەکارهێنانی چەک و ئەسلیحە و ئۆتۆمبیل و تەکنەلۆژیای سەردەم جگە لەوەش بێگومان تۆنێک ئۆتۆمبیلی نوێ چەک و ئەسلیحەی نوێ جلوبەرگی نوێ هەر هەمووی لەگەڵ theme ی ئەو bounty hunter انە زیاد دەکرێت هەر هەمووشی بێگومان بە خۆڕایی بەردەست دەبی من ناتوانم لە trailer ەکە هەمووتان پێنیشاندەم دەبێت Rockstar زۆر توندە لەسەر دانانی copyright لەسەر trailer ەکانی خۆیان بە تایبەتی GTA Online بەڵام هەندێک لەو شتانە بەو شێوازانە کە بڕیار لە 25 مانگە بەردەست بی و بێگومان لە بۆ PlayStation 4 و PlayStation 5 Xbox Series و Xbox One وەرە PC ش لە 26 مانگ یاخود 25 مانگ بەردەست دەبێت بە باسی GTA 6 بکەین ماوەیەکە باسی GTA 6 نەکرد بەری هەواڵێکی گرنگ نەبوو بەڵام لەم هەفتەیە وبسایەتی Fandom Wire راپۆرتێکی نوێ بڵاو کردەوە لەسەر ئەوەی کە کەی چاوەڕوانی trailer ی دووەمی GTA 6 بین جا بێگومان پێشبینیەکان وابوون لە هاوینی ئەم ساڵ بی و بێگومان لە هاوینی ئەو ساڵش ئەگەری هەیە ئەگەرێکی باشیش هەیە کەوا trailer ی GTA 6 بڵاو بکرێتەوە لە بەرەو یاریەکە لە پاییزی 2025 بڵاو دەکرێتەوە ئەگەر تەمشایەکی ڕێچکەی پێشووی Rockstar ی بکەین کە چیان کردی لە بۆ یاری مەسەر Red Dead Redemption 2 لە بۆ GTA 5 ڕێک لە مانگی هەفت بۆ نۆ بەروارێکی باشە سێمانجی باشە بۆ ئەوی Rockstar trailer ێک بڵاو کاتەوە کە ئەمجارە بە تەواوەتی باسی fall ی 2025 بکە چونکە ئێستا بە فەرمی دەزانین کە GTA 6 لە پاییزی 2025 بڵاو دەکرێتەوە بەڵام Rockstar خۆی وەی نەوتووە تەنیا Take-Two سەرۆکی Take-Two کە کۆمپانیای دایکن بۆ Rockstar ئەو قسەیان کردووە جا بەروارەکان چین کە لەم بووم لەم راپۆرتە هاتووە چەندین بەرواری جیاوازیان دانا بۆ نمونە نووسیویانە trailer یەکەمی GTA 5 لە دووی یازدەی 2011 بڵاوکرایەوە trailer ی دووەمی GTA 5 لە چواردەی یازدەی 2012 بڵاوکرایەوە تا دوای ساڵێک ڕێک جا trailer ی یەکەمی Red Dead Redemption 2 لە 20 دەی 2016 بڵاوکرایەوە trailer ی دووەمی Red Dead Redemption 2 لە 28 نۆی 2017 بڵاوکرایەوە جا trailer ی یەکەمی GTA 6 لە چواری 12 2023 بڵاوکرایەوە کەواتە پێشبینیەکان وان لە مانگی لە مانگەکانی پاییزی ئەمساڵ Rockstar trailer ی دووەم بڵاو کاتەوە جارێکوانە دەڵێن لەوانەیە پێنجی دوازدە بی سەرەتای دوازدەبی ئەو وەکو trailer ی دووەم ئەوە وەکو ئەگە سەیری ڕابردوو Rockstar بکەین Rockstar بۆ شێوازە کاری کردەوە وەکو trailer ی دووەم بەڵام ئەم جارە تۆزێ جیاوازە لەبەرئەوەی ئەم جارە Rockstar بەرواری یاریەکەیان ئاشکرا نەکرد کەوا لە پاییزی 2025 بڵاو دەکرێتەوە بەڵکو Take-Two Strauss Zelnick ئەو کەسێک کە خاوەنی تی ینی بەڕێوبەری گشتی Take-Two Take-Two ە و کە کۆمپانیای دایکن بۆ Rockstar ئەوان وتیان لە پاییزی 2025 یاریەکە بڵاو دەکەنەوە جا تاوەکو زەختێک لەسەر Rockstar دروست بکەن کە بێگومان لە پاییز 2025 ئەم یاری دەبی بڵاو بکرێتەوە وەروەها ئەگەر دواش بخرێ بێگومان Take-Two هەر کێشەی نابی دەبێت هەر کاتە GTA شەش بڵاو بکرێتەوە سەدان میلیۆن ملیۆنان و ملیۆنان ملیۆنان کۆپی هەر لێ دەفرۆشێ لە بەروارەکانی وەکو دوازدەی. وەکو مانگی هەشت کۆتایی مانگی هەشت سەرەتای مانگی نۆ trailer ی دووەم ببینین و بەرواری fall ی 2025 ئاشکرا بکرێ و هەروەها پێویستە ڕۆکستار لە ئێستاوە social media ی خۆی گەرمتر بکە هەرچەندە لەوانەیە بڵێن GTA 6 زۆر پێویستی بە marketing ێکی گەورە نەبی بەڵام ئێستا تەواو جیهان گۆڕدراوە بۆ منە trailer ی دووەمی GTA 6 بە حاڵ گەیشتە 200 میلیۆن view لەسەر channel ی یوتوبەکەیان channel ی یوتوبی خۆیان بەڵام ئەگە سەیری social media بکەین بەگشتی هەموو خەڵکی ئاگداری GTA 6 نییە یاخود هەموو gamer ان لەوانەیە بزان GTA چییە بەڵام هەموو خەڵکی ئاگدار نییە جا ئێستا بە لە سەردەمێک دەژین کۆمپانیاکان هەموو پارەیەکیان دەوێت دەیانەوێت هەموو جیهان هەموو کەس هەموو پارەیەک بۆ شتەکانی ئەوان بێ واتە social media شتەکانی گۆڕیوە مەسەلەن Red Dead کە بڵاوکرایەوە social media social media یەکی دیکە بوو جیهانیش جیهانێکی دیکە بوو بەڵام کە GTA 5 بڵاوکرایەوە بە تەواوەتی جیهانەکە گۆڕدراوە ئێستا ڕۆکستار social media یەکی زۆر باشی هەیە بەڵام پۆست زۆر کەم دەکە و لەوانەیە بڵێن زۆرترین followers شیان نییە لە چاو کۆمپانیاکانی دیکە هۆکارەکەشی ئەوەیەکەوە تۆزێک لە یاری social media تۆزێک ناتوان بڵێن بە پاشکەوتون بەڵام تۆزێک لاوازن ئا GTA 6 پێویستی بە marketing ێکی گەورە دەبی لە social media هاوشێوە یاریەکانی دیکە بە بڕوای من بڵێ بۆ ئەوەی ڕۆکستار وەروە تێک تو بە تایبەتی بیەوێ پارەیەکی خەیاڵی قازانج بکە و ڕیکۆردی گەورە تۆمار بکە وەرە کۆمپانیەکانی وەکو پلەیستەیشن و ئێکس بۆکسیش تەنانەت کۆمپانیاکانی کە PC دروست دەکەن یان پارچەکانی PC دروست دەکەن هەموویان پێویستیان بە یاریەکە کەوا gaming بگەینێتەوە ئاستی ساڵی 2020 یاخود ئاستی ساڵی 2019 کاتێک کەوا یاریەکان ملیۆنان کۆپیان لێ دەفرۆشە و لە ئۆنلاین بەشێکی زۆر positive باسی یاریەکان دەکرا پێم وایە ڕۆکستار پێویستی بەکارێکی لەو شێوازەیە و تەیک تو پێدەچی پێویستی بەکار لەو شێوازە بی و بیەوێ بیکە لەبەرەوەی قەت نەمان بینیوە تەیک تو بەرواری یاریەک ئاشکرا بکە پێشەوەی کە ڕۆکستار خۆی بەرواری یاریەک ئاشکرا بکە لە بەرەی پێویستیان پێیەتی. پێم وایە GTA 6 trailer ەکەی زووتر بڵاو دەکردەوە لە مانگی 12 بەڵام بزەبت کێ بێگومان نازانین تەنیا ئەوانە هەمووی قسە و پێشبینین و شیکردنەوە نەرە بۆ ڕابردوو ڕۆکستاری بە بڕای من لە هاوینی ئەمساڵ پێش پاییز trailer ی دووەمی GTA 6 دەبینین جا لە کۆتایی ئەمساڵ لەوانەیە trailer ەشکە بینین وەکو دەبینین لە بۆ Red Dead Redemption دووش وایان کرد چەندی trailer ی جیاواز و gameplay جیاوازیان بڵاو کردەوە کە تاکە ڕێگان ڕۆکستار marketing لە بۆ یاریەکانی خۆی بکە بەڵام پێم وابی ئەم جارە ڕۆکستار پێویستی بە شتێکی گەورەترە شتێکی جیاوازترە و پێویستە زیاتر لەگەڵ خەڵکی نزیک بێتەوە بە تایبەتی کۆمپانیاکانی بڵاوکەرەوەی یاریەکانی وەکو پلەیستەیشنە ئێکس بۆکسە وەروە PC یە وەروە هەندێک یوتوبەرە پێویستی بە هەمووانە ڕۆکستار بۆ ئەوەی بتوانێت کارێ بکە GTA 6 باتە ئاستێکی دیکە لە ڕووی marketing لە ڕووی gameplay لە ڕووی فرۆش لە ڕووی هەموو شتێک دووبارە جیهانی gaming بباتەوە ساڵی 2020 کاتێکەوە خەڵکی لە وەختی کۆرۆنا لە ماڵەوە بوون یاریەکان گەورەترین قازانجیان دەکرد کۆمپانیان گەورتر قازانجیان دەکرد پێم وایە هەموو لایەک پێویستی بەو جۆرە کەش و هەوایە جاکەی دەیبینین بە بڕای من پاییزی پێش پاییزی ئەم ساڵ trailer ێک دەبینین بەڵام بزەبت ناشزانین بۆیە تەنیا پێشبینیە دەمێ پێشبینی ئێوەش لە comment بنووسم ئەنگۆ پێتان وایە بە پێ قسانێکە کردم بە پێ و شیکردنەوەی کە کردم لە بۆ trailer ی یاریەکان لەلایەن ڕۆکستار کەی ڕۆکستار trailer ێکی دیکە بڵاو دەکاتەوە لە comment بۆچونی خۆتان بنووسن. لە کۆتاییدا یاریی نوێی A Quiet Place ئاشکرا کرا، هەرچەندە پێشتر یاری A Quiet Place مان نەبوو، بەڵام چەند جارێک ویستیان دروستی بکەن و لە کۆتاییدا یەکێ لەو بیرۆکانە بووە یارییەکی تەواو بە ناوی The Road Ahead، واتە ئەو ڕێگایەی لە بەردەممانە. A Quiet Place The Road Ahead یارییەکی مانەوە لە ژیانی survival ە، کامێرەی کەسی یەکەمە، single player ە، یاریی ترسناکی سەرکێشیشە لەلایەن Stormind Games کاری بەرەمێنانی بۆ دەکرێت کە ستودیویەکی سربەخۆی ئیتاڵین بەڵام لەلایەن Saber Interactive کە کۆمپانیایکی بەناوبانگی بڵاوکەرەوە یاخود publisher ی یاریەکانە خاوەندارێتی ناکرێن بەڵام تەنیا ئیشی بڵاوکردنەوەیان بۆ دەکەن لەسەر console و PC یاریەکە بڕیارە لە هەر لەم ساڵ لە 2023 بڵاو کردو کە پێم سەیر بوو یاریەک ئەم ساڵ ئاشکرا بکری وەرەم ساڵش بڵاو بکرێتەوە لەبەرەوەی تازە باسم کرد marketing ی شتەکان تۆزێک گۆڕدراوە وەکو جاران نییە کۆمپانیاکان پێویستیان بە ڕیکلامێکی زۆر زۆر زیاتر لەبەری شت یەکجار زۆرە خەڵک شت لەبیر دەکات بەس مهم بە باسی A Quiet Place کەم خۆی A Quiet Place دوو فیلمی زۆر زۆر بەناوبانگن و فیلمی سێمیشیان کە باسی ڕابردووی پێش بەشی یەکەم دەکا و بڕیارە پێم وابێ ئەمساڵ بڵاو بکرێتەوە بەڵام A Quiet Place زنجیرە فیلمی زۆر زۆر بەناوبانگە و هەردوو فیلمی یەکەمیشیان زۆر زۆر سەرکەوتووە کە باسی جیهانێک دەکا لەو جیهانە هەر کەسێک قسەیەک بکە یاخود نە قسە دەتوانین بڵێ هەر دەنگێکی لێوە بکە دەنگکە تۆزێک بەرز بێ. جۆرە بوونەوەرێک هێرش دەکەنە سەرت کە پێمان وایە بوونەوەرانە لە دەرەوەی زەوی هاتوون واتە alien ن بوونەوەری ئاسمانین کە گوێیەکی زۆر زۆر زەبەلاح و گەورە و پێشکەوتویان هەیە چاویان نابینێ بەڵام بە دەنگ زۆر هەستیارن لە بۆ یاریەک میکانیزمی یاریەک پێمان وایە شتێکی زۆر زۆر ناوازە دەبی بە تایبەتی لە یاریەکە و trailer ەکە بڵاو کرایەوە دەبین کەەوە کارکتەرەکەمان زۆرە ئامێریشی لەدەستە چۆن دەڵێی دەنگ دەخوێنێتەوە کە دەنگت چەندێ و کەم مەسن دەنگت بەرزە یاخود دەنگ نزمە لە کاتی ڕۆیشتن و شتانە و دیمەنەکە بێگومان gameplay ێکی cinematic ی یاوەتە gameplay ڕاستەقینە نییە کاتێ پێرەسە شتێکات نێوە دژمنەکە هێرشی دەکاتە سەر سەرت ڕاکێش دیارە و پێشم وایە کەوا ئەو یاریە ئەگەر بێت و باش بێ نزیک بێ لە 12 سێزدە کاژمێر بە 15 کاژمێر وە چیڕۆکەکەی سەرنجڕاکێش بێ دەکرێت زۆر سەرکەوتوو بێ بەڵام کامیری کەسی یەکەم تۆزێک زەحمەتە لەگەڵ دەنگ بێکەوە کارلێک بکەن لەوە دروستکردنی ئەزمونێکی جیاواز چونکە زۆر کەممان بینیوە لەو جۆر یاریانە بەڵام دەکرێت ئەو یاریە ناوازە بێ و جیاواز بێ بەڵام پێویستە زیاتر لەسەر ببینین بێگومان جا یاریەکەم ساڵ بڵاو دەکرێتەوە تا لە ماوەی یەکی هەفت بۆ یەکی دوازدە بڵاو دەکرێتەوە کەی هێشتا نازانین بەڵام یاریەکە لەبەر من ئەگەر دوا نەخرێ پێم وابێت لە پاییز یا سەری ساڵ بڵاو دەکرێتەوە لەسەر تەواوی پلاتفۆرمەکانی وەکو Steam یاخود PC PlayStation 5 Xbox Series بەردەست دەبێت. چەند زانیاریی نوێمان هەیە لەسەر یاری Black Myth Wukong وەروەها چەند قسەیەکیشمان هەیە لەسەری بیکەم بەڕاستی یەویش مەسەلەی ئەوەیە کەوا هەندێک کەسی یاخود هەندێک developer هەندێک ئافرەت هەندێک کەس کە لە بواری video game و تەرفیهی لە ڕۆژاوا بە تایبەتی لە ئەمریکا ئەوروپا کار دەکەن هێرشیان کردوتە سەر ئەو یاریەی و قسەیان پێ وتووە و ئەوانیش وەڵامیان دوێت ستودیو Game Science و پەرەپێدەرەکانیان کە لە چینن وەڵامی خەڵکی ڕۆژاوایان داوەتەوە جا پێشەوەی بێمە سەر ئەو شەڕە بە هەندێک مواسەفات و تابەندی نوێی یاریەکە کە لەلایەن Push Square ەوە ئاشکرا کرا لە مقابلەیەکی لەگەڵ Game Science هەندێک زانیاری نوێمان هەیە بە باسێن بکەین یەکەمیان ئەو یاریە زیاتر دەڵێ نزیکە لە Souls یاریەکانی Souls-like ی وەکو FromSoftware و ئەوانە بەڵام بەقدر ئەوان قورس نییە زیاتر چۆن دەڵێ ڕەحم بە gamer دەکە و ستایلەکەشی تەقریبەن نزیکە لە شێوازی شەڕکردنەکان، بەڵام بێگومان mode ی ئاسان و قورس و زۆر قورست هەیە. لە کاتی مردن هیچ کام لە XP یەکانت نافەوتێ، واتە کاتێک کە مردی یاخود دوژمنێک لە بەرامبەر دوژمنێک دۆڕای ئەو XP کۆت کردوێتەوە، XP واتە ئەو جۆرە ئەزمونێک کە لە یاریەکە هەیە بۆ ناجە خوێنێکە جۆرە شتێکی زەردە ڕووناچێکە هەر شتێکە کە کۆی دەکەی بۆ کارکتەرەکەتی پێ بەقوت کەی لە دەستی نادەی ژمارەکە وەک خۆی دەمینێتەوە کە زۆر زۆرم بەدڵە بەڕاستی دەڵێ کاتێک کە تۆ مردی تەواوی دوژمنەکان دووبارە زیندوو دەبنەوە تەنیا هەندێک لە boss و mini boss نەبێ واتە تۆ لە ناوچەیەک دەبڕی بۆ گوندێک پاک دەکەیتەوە لە چەندین دوژمنی جیاواز ئەگەر بمری دوژمنەکان دووبارە زیندوو دەبنەوە لە شوێنی خۆیان بەڵام تەنیا boss ەکە زیندوو نابێتەوە کە تۆ boss ەکەت کوشتووە یاخود mini boss ەکەت کوشتووە ئەوانە زیندوو نابنەوە دەڵێ لەگە گەیشتنت بۆ هەر location ێک شتەکان reset دەبتەوە تاوەکو کە بمری لەو شوێنە دەست پێ بکەیتەوە بێگومان کەرستە و ئەو ئەشیانەی کە کۆیان دەکەیتەوە لە ناو جیهانی یاریەکەی ڕەنجیان دیارە بە پێی ڕەنجیان تۆن دەڵێ grade دەکرێت کە ئەوە باشەوە مامناوەندەوە خراپە واتە پێوانەکردن و پلەبندیان بە شێوەی ڕەنگە کە لێ زۆر یاری ئەوم بەدڵ نەبووە لە بەرەوەی تۆزێک شتەکان ئەوەندە زۆر دەکە و بێمانە دەکە لەوانەیە هەر هەموو لەلا گرنگ نەبێت تەنیا ئەو ڕەنگانێکە پێت گرنگە بەڵت مهم یعنی شتێکی باشە و خراپە لە هەمان کاتەوە بزانین لێرە Wukong چۆنی بەکارهێناوە کە یاریەکە بڵاوکرا زیاتر لەسەر دەزانین یاریەکەش بێگومان pause ی هەیە دەتوانین هەر کاتێک بتەوێت یاریەکە pause بکەیت کە بۆ ئێژە قسەیە زۆر زۆر باوە لە ئینتەرنێت کە باسی ڕاگرتنی یاریەکان دەکەین چونکە زۆر یاریمان هەیە ئێستا pause ناکرێت بە تایبەتی یاریەکانی FromSoftware ی بۆ منە Elden Ring pause ی نییە ناتوانانی pause بکەیت لە هەر شوێنێک دوگمەی start دابگری یاریەکە pause نابێت تەنیا لە کاتی دانیشتن و reset point ەکان توانین pause بکەیت کە پێم وایە pause point لە هەموو شوێنێک هەبێ باشە چونکە gamer بەخۆشی نازانین چی بەسەر دێت لە ماوەی دەقی داهاتوو ژیانی ڕاستەقینەی خۆی چۆن دەبی لە کاتی ڕاستەقینەی خۆی چی بەسەر دێ بۆی pause زۆر زۆر گرینگە دەڵێ یاریەکە تقریبا نیمچە جیهانی کراوەیە بەڵام بەهۆی ئەوەی جیهانەکە بە شێوەیەک دیزاین کراوە کەش و هەوای دەوروبەر و درەختەکان و location و شاخ و داخ و تەرتیبات شتەکان بە شێوەیەک دیزاین کراوە کەوا تۆزێک linear ە واتە وا هەست دەکەی زیاتر بە شێوەیەکی linear واتە ڕێگەی ڕاستەکە دەزانی کامەیە کە پێیدا دەڕۆی کە زۆر سپاس دەکەم بەڕاستی لە جیهانی یاریەکانی کرا جیهانە یاری کراوەکان زۆر زۆر بێزارین چوە زۆر زۆر زەبەلاحن بەڵام linear ەکان زۆر خۆش دەزانی دەبێت لە کوێی دەبێت چی بکەی شتەکان دیارە بێگومان skill tree مان هەیە دەتوانانی کارکتەرەکەی خۆت بە شێوەی skill tree بەقوت بکەی واروەها challenge ی تێدایە واتە دەڵێ هەموو یاریەکە زۆر زۆر قورس نیە بەڵام هەندێک شوێنی تێدا لە یاریەکە کە بەڕاستی gamer challenge دەکات کە شتێکی باشە بەڕاستی کە پێ خۆشە هەموو یاریەکە قورس نەبی بەڵام بەشێکی قورس بی. هەست دەکەم ئەم یاریە ئەو یاریە دەبی کەوا gamer ێکی گجار زۆر چاوەڕوانە و دەیەوێت بەو شێوازی یاری بکە نەک لەبەر گرافیک و mythology شتەکان بەڵکو لە ڕووی gameplay ەوە ئەو جۆری یاریانە بەڕاستی دەگمەنن ئێستا حالیان پێشتر بەردەوام هەبوون بەڵام ئێستا دەگمەنن هەموو یاریەکانی دیکە یەک ستایلن بەڵام هەست دەکەمەوە جیاوازە جا بێمە سەر مشکلەکە کە بەڕاستی Game Science پەرپێدەرێکی چینین زۆر شتی قۆڕ هەیە لە جیهانی gaming کە ئێستا خەریکە باوی دەکەن مەسەری هاوڕەگەزخوازیە مەسەلەی پیشاندانی ئافرەتە بەبێ ئەوەی هیچ شتێکی سەرنجڕاکێش بە ئافرەتەکەوە هەبی یاخود لایەن سەرنجڕاکێشی ئافرەت نیشان بدەن پیاو دەبی بێعقلی بێمانایی بێعقل بی ئافرەتەکان هەموو کاتێک باشترن لە پیاوەکان پیاوەکان بڕیاری گەندەر دەن و شکلی ئافرەتەکان ناوێ بە هیچ شێوەیەک جوان بێت دەبێت ناشیرن بن سەیری بۆ نمونە یاریی وەکو سپایدەرمان دوو بکەن کە چیان لە خۆشەویستەکەی سپایدەرمانی کرد شکلیان چەند ناشیرنتر کرد و لە یاریەکەش دەوی یاری بەویش بکەیت ناچاری کە و تەنش سەیری God of War ڕاگنەڕۆکی بکەن یعنی دەبینی کەوا ڕۆڵی ئافرەت چەندە هاتۆتە پێش لە چاو یاریەکانی پێشووی God of War ی وەکو God of War ی کۆن کەوا ئافرەت لێندەر چ ڕۆڵێکی دیکەی هەبوو ڕاستە من ناڵێم ئەویان باشتر لەوەیانەوە ئەو باشتر بەڵام مەبەست نەوەیە ئەوانە هەموو focus یان لەسەرەوەیە کە دەبی ئافرەت لە یاریەکان پاڵەوان بی پاڵەوان ژنەبی دەبی زۆرترین ڕۆڵی هەبی و ناویش کلیشی جوان بی تاوەکو هاوشانی پیاو نیشانی بدەن یاخود دەتان بڵێم لە پیاو بەرزترین نیشانی بدەن ئەوە ئەجندای ڕۆژاوا ئەمریکا و ئەوروپایە بەڵام لەم یاریە ئەم شتەمان نییە لەم یاریە چکە لە چین دروست کراوە لە ڕۆژهڵات دروست کراوە ئەو جۆرە بیرۆکانی تێدانە بۆیەش Game Science دەڵێمە هیچ سیستمێکی woke ئەو کەلیمەیە woke بەکاردێ واتە بەخەبەر هاتن کە ڕۆژاوا زۆر بەکاردێنێ woke واتە بەخەبەر وەرن LGBT مان هەیە ئافرەت ئەو هەنام چ ئەو ئەجندایە ئەجندای woke ئەوان دەڵێم ئەجندای woke مان بەکارنەهینەیە کللتورێکی خۆمانمان هەیە تایبەتە بە چین و ئەو کللتورەمان زیندوو کردێتەوە بێ ئەوەی دەستکاری هیچ شتێک بکەین و بێ ئەوەی کەەوە هیچ شتێکی ڕۆژاوامان وەرگرت بێ لەم یاریە بەکارمان هینابێت کە پێم وایە شتێکی باشە لەبەرەوەی کللتور پێویست ناکە بگۆڕدرێت لەبەرەوەی کەوا لە ئەمریکا ئەوروپای جۆرە بڕیارێک هەیە جۆرە ئەجندایەک هەیە کە دەبێت لەسەر هەمومان جێبەجێ بکرێت بەڵام لەسەر ئێمەی کورد لە کوردستان جێبەجێ ناکرێت پێویست ناکە ئێمە یاریێک دروست بکەین بە ستانداردی ئەجندای ئەوروپی دروستی بکەین یان بەو شێوازە بژین هەرچیەک بێت پێم خۆشە Black Myth Wukong ئەو جۆرە شتی تێدا نییە بەڵام لە ئۆنلاین هێرشێکی زۆر کرێتە سەر یاری دەڵێن ئەنی ئەو کەسانە جەماعەتی feminist ەکانە LGBTە جەماعەتی ئەجندای woke ە هێرشیان کرد سەر یاریە Game Science بە جواب هاتینە و ئەو هێرشکردنە بەڕاستی مارکتینگێکی گەورە بوو بۆ یاری Black Myth Wukong چونکە gamer ان ئەجندای woke یان ناوێت تەنیا دەیانەوە یاری بکەن وەکو خۆی ڕاستی بی ناوازەبی دەستکارێکی گەورەی نەکرابی ئەجێندای تێدا نەبی تەنیا یاریێکی بەچێژ بی و شتە ڕاستەقینەکان نیشان بدە کە کاتی خۆی لەو شوێنانە شتەکان چۆن بوون بۆیەش یاریەکە 135 لە 100 pre-order ی زیادی کرد بەهۆی ئەوەی کە دەڵێ ئەجندای woke مان بەکار نەهینایە واتە دەستکاری شتێک نەکراوە کە بە ویستی ڕۆژاوا بوو بێ کە پێم ماشتێکی زۆر زۆر باشە و من زیاتر دڵخۆشم کە ئەو یاریە ئەو جۆرەشتانە بەکار نهێنا چکە بەڕاستی ڕۆژ بە ڕۆژ کە بیر دەکەمەوە یاری سپایدەرمان دوو یاریەکانی Halo پێنج God of War Ragnarok زۆربەی یاری زەبەلە هەنوێیەکان کە دروست کراینە هەر هەمویان ئەجێندای woke یان تێدایە بە شێوەیەک لە شێوەکان کەوا دەکە یاریەکە لاوازتر و خراپتر بی لەوەی کە باشتر و باشتر بی من ناڵێم ئەو یاریانە خراپن بەڵام دەڵێم خراپتریان کردیە لەو version ێکەوە کۆمپانیا مەبەستی بۆ دروستی بکە خۆت درێنەر مەبەستی بۆ دروستی بکە سەو بزانین چ ڕوودە لە داهاتوو و دڵخۆشم کە ئەو یاریە باشتر یاریی ناسەرنجڕاکێش نوێمان هەیە لە مەفتەیەکەوە gamer ێکی زۆری بەخۆ خەریک کردی و زیاتر لە 900 هەزار کەس لە یەک کاتدا لەسەر Steam ی ئەو یاریان کردێ کە دووەم پڕ gamer ترین یاری Steam ی بوو لەم هەفتەیە ئەویش یاری banana بەڵێ تەنیا مۆز okay تەنیا مۆزەکەت هەیە کلیش لەسەر دەکەین ژمارەکان بەرز دەبتەوە بسە 1 2 3 4 5 6 چەند کلیک بکەی ژمارەکە بەرز دەبتەوە و هیچی دیکە نەویێرە تەنیا ئەوەندەیە ئەنەمەیشنی شوێنە تەنیا ژمارەکە بەرز دەبتەوە بەڵام هۆکار سەرەکی ئەو یاریە بێگومانەوەیەکەوە لە ماوەی 24 کاژمێر جارێک drop ێک هەیە واتە جۆرە banana یەک وەردەگری مۆزێک وەردەگری کە تۆزێک جیاوازە بۆ شێوەی جیاوازە شکلی جیاوازە ڕەنگی جیاوازە دەتوانی ئەو ڕەنگە جیاوازان لای خۆت save بکەی لە ڕێگەی Steam ی دووبارە ئەو ڕەنگە جیاوازانە بفرۆشی خەڵکی بیان کڕن لای خۆیان هەڵی بگرن شتێکی جیاوازیان لە لایە جا بێگومان ئەوە فرۆشگایەکی گەورەی banana ی کردەوە لە Steam ی کە خەڵکەیە مۆزە وێنەی مۆزەکانیان کە تەنیا PNG ێکیشە زۆر بمانەیە بە سەدان دۆلار و هەیە بە هزار دۆلار و ئاوان دەفرۆشی تقریبا وەکو دراوی ئەلکترۆنی و NFT و ئەو بەزم و ڕەزمەیە بۆیە نامەوێ ڕکلامی لەبۆ بکەم بەڵام دەڵێم ئاگادار شتێکی وا هەیە کە خۆتانی لێ بەدوور بگرن. okay بێنە لای کۆنفرانسی نینتێندۆ لەم هەفتەیە نینتندۆ کۆنفرانسە گەورەکەی خۆی ئەنجامدا کە توانم بڵێم زۆر شتی ئاشکرا کرد یەکەمیشیان بە باسی Metroid Prime 4 بکەین کە لە 2017 پێم وابی یەکەم جار ئاشکرا کرا بەڵام ستودیۆیان گۆڕی توزیان تووشیان لە کێشە بوون لە 2019 دووبارە دەستیان پێکردەوە بەرەمێنانی یارە ئێستا gameplay مان هەیە کە کامێرەی کەسی یەکەمی Metroid دووبارە دەگەڕێتەوە تا بەشی چوارەمی Metroid لەگەڵ Metroidvania یەکان جیاوازە ئەمە تاقیکەری کەسی یەکەمە و بەرواریشمان هەیە لە 2025 بڵاو دەکرێتەوە و تاکە یاری نیتندۆ بوو تقریبا بڵێم لە 2025 بڵاو دەکرێتەوە بۆیش ئەگەر سەری گرافیک بکەین تۆزە گرافیکی جوانتر دیارە لەوانەیە ئەوەش مەبەستەکە ئەوە بیکەوە لەسەر ئامێری نیتندۆ سویچی نوێ کە بڕیارە لە ساڵی داهاتوو بڵاو بکرێتەوە لەسەریش بەردەست بێ و لەسەر console ی ئێستای سویچ بەردەست بێ واتە تاکە یاری یاخود یەکەم یاری cross-gen ی نێوان دوو console ی سویچ بی لە ساڵی داهاتوو بڵاو بکرێتەوە Metroid ئەگەر نەتکردیە سویچ تەیەم تکا دەکەم بیکەن یاری زۆر زۆر ناوازە و یاریێکی نوێی The Legend of Zelda ش ئاشکرا کرا بە ناوی Echoes of Wisdom کە بە زێلدا یاری دەکەی لینک مۆدیلی نمایە جارێ ڕاوەستە کاک لینک ئێستا mode ی زێلدایە زێلدا کە یاریەکە بە خۆناوی زێلدایە so ئیدی بە زێلداش یاری دەکەی کە یاریی top down ە تقریبا کامێرا تۆز لەسەرێ و یاریی خنجیلانەی جوانە بە تایبەت لە تەمەنێکی بچووک یاریی نوێی ماریۆ و لویجیشمان هەیە کە دوو برایەکە بە ناوی Brothership کە بڕیارە لە سویچ بەردەست بی لە کاتێکی ئەم ساڵ و هەردوو ئەو یاریەش تقریبا پێشتر و جۆری یاریانەی نیتندۆمان هەبووە کە ماریۆ لویجی بێکەوە بە شێوەیەکی partner یاری دەکەن بەڵام جارە تۆزێک چۆن دەڵێ ترش و خوێکی جیاوازیان پێدا کردی بە گرافیکی زۆر زۆر خۆش دیار Donkey Kong Country Return کرایتە HD بە quality ێکی دیکە و لەلایەن ستودیۆی Forever Entertainment کاری دروستکردنەوەی لە بۆ کرا کە دەک دروستکردنەوە remaster ی لە بۆ کرا و لەسەر سویچ بڵاو دەکرێتەوە و چەند یاریێکی نوێش دێتە سەر نیتندۆ سویچی online expansion pack ەکە چەند یاریی کۆنن یەکێ لەوانەش Perfect Dark ە کە مایکرۆسۆفت لە کۆنفرانسی خۆی باسی یاریە نوێیەکەی Perfect Dark کرد ئەمە یەکەم یاری Perfect Dark ە کە لە سەرەتای ساڵی 2000 بڵاو کرێتەوە پێم وابێ لەگەڵ یاری Turok و چەند یاریی دیکە دێتە سەر ئەو خزمەتگوزاریە یەکەم trailer بۆ یاری Lollipop Chainsaw RePOP ئاشکرا کرا کە trailer ەکەی سەرنجڕاکێش دیارە بەغێ خۆش یاریەکە زۆر زۆر سەرنجڕاکێشە ئەوە یاریەکە پێ لە سەردەمی پێش ئەجێندای woke دروست کراوە گە سەیری ئافرەت بکەین ئەمە ئافرەتە okay پیاو نییە وەکو ماری جێنی یاری سپایدەرمان دوو نییە کە کرایتە شکلی پیاو ئەم یاریە زۆر سەرنجڕاکێشە و یاریەکەکەوە زۆر ئەکشنە زۆر پڕخوێنە و پڕ گۆرانیە و کاتی خۆی من کردومە لەسەر پلیستیشن 2 و ئێستا remake کرایتەوە لە بۆ پلیستیشن 5 و ئێکس بۆکس Series و PC تەنان لەسەر سویچ بەردەست دەبی لە بەرواری 25 نۆش لەسەر تەواوی پلاتفۆرمەکان بە شێوەی دیجیتالی بڵاو دەکرێتەوە ئەگەر هەستان لێ دەتوان تاقیکەن کۆمپانیای Paradox Interactive و ستودیۆکەیان یاری Life by You یان cancel کرد کە بڕیار بە بڵاو بکرێتەوە کە ڕکابەرێکی گەورەی یاریەکانی Sims بکە کە یاری زۆر زۆر بەناوبانگن بەڵام بە شێوە شێوەکان بەڵام بە شێوە شێوەکان ئەم یارە بۆ چەندین جار دواخرا بوو بەڵام ئێستا لە کۆتاییدا دەڵێن cancel مان کردەوە لەبەرەوەی نەمانتوانی شتێک دروست بکەین کەوا لێی ڕازی بین هیدتاکی میازاکی دروستکەری Elden Ring و دەیان یاری ناوازە و بێگومان یاریەکانی souls-like و ئەوانە میازاکی لە مقابلێکی نوێی دەباسی دەرکردنی کارمەندی کرد کەمکردنەوەی کارمەندی کرد کە لە ستودیو FromSoftware تاوەکو ئێستا نیان کردووە و ناشیکە تاوەکو ئەو لەسەر دەسەڵات بی لەو ستودیۆیە جا میازاکی دەڵێ من هەرگیز یەک کارمەندی FromSoftware دەرناکەم تاوەکو من دەسەڵاتم هەبی لە ستودیۆی FromSoftware میازاکی دەڵێ هۆکارەکە چییە دەڵێ هۆکارەکە ئەوەیە کەوا سەرۆکی پێشووی نیتندۆ و پێی وابوو کەوا قسەیەکی کرد وتبووی کاتێک کە تۆ کارمەندێک لەو کۆمپانیاکەی خۆت دەردەکەی جەوێکی negative لەناو کۆمپانیاکە دروست دەکەن کەوا کەس ئەو یاریت بۆ دروست ناکە کە مەبەستە بۆ دروست بکەن گەرچی پارەشان پێ دەدەی ئەو یاریت بۆ دروست بکەن لەبەرەی جەوێکی negative و مۆراڵێکی negative دروست دەکە میازاکی دەڵێ پێویست ناکە ئێمە کارمەندی خۆمان کەم کەین و لە بۆ ئەوەی بە شێوەیەکی کورت قازانجی دارایی بکەن بەڵکو دەبێ هاوکاری کارمەندەکانی خۆت بکەیت ئاگات لێیان بێ تاوەکو لە مستەقبل باشترین یاریت بۆ دروست بکەن کە ئەو وەختی قازانجی گەورەی مادیش دەکەی کە قسەکەش 100 بێگومان لەگەڵی من تەواوە سۆنی مایکرۆسۆفت ئێکس بۆکس EA یوبیسۆفت پێویستە هەموان گوێ لەو کابرایە بگرن سەیری یاری Elden Ring کەن چەند بەناوبانگە 25 ملیۆن کۆپی لێ فرۆشرایە تاوەکو ئێستا Shadow of the Erdtree بە هەمان شێوە DLC نوێکەش و هەموو جیهان چاوەڕوانی بەشێکی دیکەی Elden Ring ە لە یادی 20 ساڵەی یاری بەناوبانگی Beyond Good and Evil یوبسۆفت بە شێوەی remaster دووبارە یاریەکە بڵاو دەکاتەوە کە تاوەکو ئێستا نازانین کەی بەشی دووەمی لێ بڵاو دەکرێتەوە کە بەشی دووەمی لە 2010ەوە. لە بەرەمێنانە لە 2017 بە gameplay trailer ێکی gameplay ناوازیان بە بڵاو کردەوە لە 2020 لە 2019ەوە ئەو یاریمان نەبینیوە ئەو 2024 بەشی دووەمی نازانین کێ بڵاو دەکرێتەوە بەڵام بەشی یەکەمیم دەتوانین لە بۆ خۆتان تاقیکەنەوە لە 25 ئەو مانگە بەشی یەکەمی بەشێوی remaster بەردەست دەبی. بێمە لای eFootball season حوت کە لە season ی حوتەم چەندین شتی سەرنجڕاکێش تێدایە بە تایبەتیش هەردوو پاڵەوانێتی ئەوروپی و و کوپا ئەمریکای تێدا هەرچەندە ناوەکەیان جیاوازە مەسەلەن یوفا نییە بە ناوی European League ە لەگەڵ American Cups ە لە جیاتی مەسەلەن کۆپا دۆلرێ چیە ناوەکەی بزەم بیرم نیە چکە تەمشا ناکەم لە بەرەی بەرازیل بەڕاستی وێرانە شتاقەت نیە شتێک بکەم کە فەرقی وێرامی زانین کوە ئێستا حەزم لە فیفا هەیە یعنی چ من دەڵێن هەڵبژاردە ئەوروپیەکان هەیە یوفا چیە ناوی دەبی هەر نازانم okay یۆرۆ یۆرۆ okay یۆرۆ حەزمێتم شاکەم بەس ڕیال تێدانە بەشۆین تێدانە ماسی تێدانە دەزانم ئەوانە نادینەوە هەڵبژاردن okay دەزانم بەس دەڵێم قسنم ئەو شتانە تێدانە تەمشای بکەم دوای جمهورە ریالی تەمشای چەند فەریقی بکە ینی لاعیبمان لە هەموو شوێنێک هەیە بمە هاندەری کامە هەڵبژاردە کە بخۆم بە ئەسڵ بەڕازیلم بەڵام بەڕازیل وێرانە ناتوانم شەگەم ڕازیش بکەم سەو تەمشا ناکەم okay نازم هیچ پەیوەندی بە مەوزوعی نەوە بەس حەزم نییە پێتان برم trailer ێکی نوێ لە بۆ یاری Gex بڵاو کرایەوە GEX کە trilogy شی زۆر بەناوبانگی کلاسیکن بڕیارە بە شێوی remaster ە یاخود بە شێ لە شێوەکان دووبارە port ە بڵاو دەکرێتەوە لە پاییزی ئەمساڵ بەردەست دەبی کە کاتی خۆی زۆر بەناوبانگ بوون بەڵام ئێستا بەناوبانگ دەبن یاخود نەشتە نازانم. okay بینە لای هەواڵەکانی PlayStation بێمە لای PlayStation کەوا بەشداری لە Gamescom ناکە ساڵێکی دیکە دووبارە PlayStation بەشداری Gamescom ناکە کە کۆنفرانسێکی بە هەمان شێوە گەورەیە ناوازەیە ئەم ساڵە ینی کۆمپانیای جیاواز دێن یاریەکانی خوانەوە عرض دەکەن و PlayStation نەمێژە بەشداری نەکردی و ساڵش بەشداری ناکە کە هۆکارەکەش بۆ دەگەڕێتە PlayStation یاریی وای لەبەردەست نییە عرضی بکەم و یاریەکانی تازە چوتە قۆناغی بەرەمێنان یاخود ئامادە نین بۆ هیچ شتێکی نوێ لێ عرض بکەن. okay بێمە لای Wolverine دووبارە هەندێک دیمەنی دیکە یاری Wolverine ەکەی Marvel ی دووبارە یاخود Insomniac ی دووبارە دزەی پێکرا کە بەڕاستی پێم ناخۆشە دزەی پێ دەکرێت و شتێکی شکەش هەیە کەوا تۆزێک دوودڵی کردیمە لەو یاریەی ئەویش ئەوەیە کەوا کۆمپانیای Sweet Ink Baby لەم یاریە بەشدارە لەگەڵ Insomniac ی جا ئەم کۆمپانیایە ئیشیان چییە ئیشیان ڕاوێژی کردنە بە کۆمپانیاکان یاری دروست ناکەن Sweet Ink Baby Sweet Ink Baby کاری وان یاخود Sweet Baby کاری وان ئەوەیە کەوا ئەجێندای woke لە یاریەکان دابنێن بۆ نمونە پێت بڵێن کەوا شتێک لە یاریەکان بەکاردەینی وەکو وشە شێوەی کارکتەرەکان دەبێت چۆن بی پیاو دەبی چۆن بی ئافرەت دەبی چۆن بی هاوڕەگەزخوازەکان دەبی چۆن بن ئیشان ڕاوێژکردنە بە کۆمپانیاکان و پارەیش خیاڵش وەردەگرن و کاری وانش تەنیا تێکدانی یاریەکانە بەڕاستی جا بەڕاستی پێم ناخۆشە کەوا ستودیۆی بەناوبانگی ناوازەی وەکو Insomniac ی PlayStation ی لەگەڵ کار لەگەڵ Sweet Baby دەکا ئەو کۆمپانیا consult انە ڕاوێژکارانە بەڕاستی کاریان تێکدانی یاریەکانە جا بۆچی ئەو قسەیەش دەکرێت لەبەرەوەی بەزەبت فایلێک دۆزرایەوە کەوا بێگومان ناوی Sweet Baby تێدایە و Sweet Baby لە وێبسایتی خۆشیان ئاماژەیان بەوە دا کە کار لەگەڵ Insomniac ی دەکەن سەو فایلە نوێیەکەیان کە دزەی پێکرا ئی Wolverine ەکە سەیری شکلی کارکتەرەکان بکەین هەرچەندەوە تەنیا شکلیان پێش ئەوەیە کەوا یاریەکە بە فەرمی ئاشکرا بکرێ بە جوانی بەڵام چەند دیمەنێکمان دیتیەکەوە کارکتەرەکان ئەگە سەیری لەش و لاریان بکەین شکلیان زۆر زۆر ناشیرین کردیە و بە ئەنقەستیش وای لێ هاتە سەیری جینی بکەن Jean Grey بە ئەنقەست شکلی ناشیرینتر کرایە تاوەکو شکلێکی ئافرەتانە نەدا شکلێکی جوان نەدا هەستت بەرامبەر نەجوڵێ ئەوە ئەجندای woke ە کە دانەوەی ئافرەت ناشیرین بی وەکو پیاو بی ببتە پیاو ڕێگوتە پیاو پیاویش بەرە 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 gay تر دەکەن تاوەکو ڕۆڵەکان بگۆڕنە. Sweet Baby بەشدار لە دروستکردنی ئەم یاریە و بەشدار بوو لە دروستکردنی یاری Spider-Man دووی کە بەڕاستی کارەسات بوو لە لەو ڕۆی گەنە یاریەکە بەخۆی زۆر زۆر ناوازەیە بەڵام ئەو شتانە تێکی دەدەم بەداخەوە حەز نەدەکرد Wolverine یش وایە با لەگەڵ Sweet Baby یشی کردبا بەڵام پێ دەچی لەگەڵ Sweet Baby پێکەوە ئیش دەکەن کە بەداخەوە بەڕاستی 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 بەداخەوە تەنانەت ئەوەندە قسەیان بە Sweet Baby وتیە تویتەرەکەیان هەر داخستیان داین تەحملی ڕەخنەی خەڵکی ناگرن و هیوادارم هیوادارم سۆنی وازە و کۆمپانیا بێمانایانە بین okay Minecraft بێنە سە Minecraft ی Mojang بە فەرمی ڕاگەیان کەوا کار لەسەر version ێکی تایبەتی PlayStation 5 لە بۆ Minecraft ی دەکەن ئەوە دەزانین ئەو شتێک کە چەند ساڵێکە لە خەریک خەریکینە بەڵام ئێستا پێویستیان بە هاوکاری gamer انە کاتە یاری Minecraft دەکەی لەسەر PlayStation 5 دوگمەیەک هەیە دادەگری دەتوانانی یاریەکە بەشەی beta تاقیکەیتەوە beta یاریەکە بکەین. و گەر کێشەی شتە بتوانین نامەیەکیان بۆ بنێری بڵێ کاکە کێشەیم هەیە یاخۆ report ەکە دەنێری لە بۆیان تۆزێک و کێشانە چارەسەر دەکەن و لەوانەشە بەم زوانە version ەکەی ببین جا version ی PlayStation 5 Minecraft چی تێدا دەبی بێگومان گرافیچارەکە تە 4K ڕاستەقینە 60 frame تەواو شتانە لەوانەیە تا 120 frame و ray tracing یش زیاد بکەن لەگەڵ هەندێک جۆر لە mod ەکانی بۆ نمونە shadow یە جوڵەی شتەکانە ئینشاڵ بێمە لای یاریەکەی Wonder Woman ی کە چیڕۆکی تۆزە دزەی پێکرا کە من لێ بەتان spoil ناکەم چیڕۆکی چکە لە ئۆنلاین بڵاو کرایەوە بەشێک لە screenshot شتەکانیش بڵاو کرایەوە بەڵام زیاتر دەمەوێ باسی ئەوتانە بۆ بکەم کەەوە هەندێک لە boss ەکان کە spoil نییە boss fight ی زۆر زۆری تێدایە بە تایبەتی وەکو کیرا مەدوسا چیتا کە لە فیلمی Wonder Woman ی دووش هەبوون بەڵام زیاتر boss ەکان ئافرەتن چونکە جیهانی Wonder Woman تقریبا ها بخۆی کارکتەرەکەی ئافرەتە و زۆربەی دوژمنەکانی ژێر ئافرەتن هەندێک لە دیمەنەکان جێ پێکرا هەندێک بەڵام هەمووینە یاریەکەشتە لە بەرەمێنانەوە ماوەیەکی زۆر شتە نیە trailer cinematic مان بینیوە بەڵام نازانین بزەبت یاریەکە دەگاتە چێندە چ ئاستێک ناچە ئاستەکی لە ڕووی gameplay شتانە ئایا وەکو یاریەکانی Spider-Man ی بەناوبانگ دەبن یاخود هاوشێوەی یاریی وەکو Gotham Knight ی دەبێ هاوشێوە یاریی وەکو Justice League ی دەبی لیستی پڕ download ترین یاریەکانی PlayStation لەسەر لە بۆ مانگی پێنج ئاشکراکرا لە ئەمریکا و کەنەدای لەگەڵ ئەوروپای کە لە هەردووکیان Sea of Thieves یاریێکی Xbox پڕ download ترین یاری PlayStation ی بکە زۆر پێ زۆر دڵخۆشکارە بەڕاستی و لە هەمان کاتدا سەرنجڕاکێشە کە دەبینین کە Sea of Thieves بەو شێوەیە سەرکەوتووە واتە Microsoft plan ەکەی تەواو بوو یعنی بە عقلی شەکەیان کردیان زانی یاریەکانیان ژمارەی زۆری دەفرۆشێت PlayStation ی PlayStation بڵاویان کردەوە چکە ژمارەیەکی زۆریشی دەفرۆشێ ئەفێ Microsoft لە بۆکو بزنس باز دەکەم و بگومان PlayStation یش gamer انی PlayStation خۆیان توانەوە یاریە ناوازانە تاقیکەن update ێکی نوێ لە بۆ PlayStation Portal ی بەردەست بوو کە ئێستا بەڕاستی منیش دەکردمە بە سپاس بۆ ئاری گەیمینگی کە بە هەدیە کردی هەدی لە بۆ channel ی ژیر PlayStation Portal من خۆم دەکردمە بەڵام هێشتا تاقیم نەکردەوە و یاریکردن چاوەڕێم unbox شتەکان من لە هەفتەی داهاتوو ئینشاڵڵا بڵاوی دەکەمەوە زیاتر console ێکی سەرنجڕاکێش دیارە بەڕاستی handheld ێکی سەرنجڕاکێش دیارە جا update ێکی نوێمان هەیە update ەکە چییە WiFi WiFi دەرەوەش دەتوانی بەکاربنی بۆ نمونە لە چیان restaurant ێک شوێنێک کە بە browser داوای کۆدی WiFi لێ دەکات و پڕکەی ئەو شتانە ئێستا ئەو شتیان زیاد کردی کە پێشتر نەدەتوانی بۆ شێوازە بیکەی و touch pad ەکەشی ئێستا هەندێک ئەنەمێشنی جیاوازتری هەیە و percentage شتێکەوە پێم سەیرە شتە پێشتریش نەبوو کەشتر زۆر بمانای ئەیژەوەیە کە ژمارەی ژمارەی شەحنی Portal ەکەت لەسەر شاشە نیشان دەدا پێ دڵستا ئەوەندەیە بە ژمارەکە پێم وایە ئەوە لە ڕێگەی update ێکی بکراوێ نای باز بکرێت سەر زۆر زۆر مهم نیە بەس مهم سۆنی باس بێمە لای ستودیو Bluepoint کە ماوەیەکی زۆرە هیچ یاریشان لەسەر PlayStation ی بڵاو نەکردەوە پێم وابی تاکە یاریش بڵاو پێم وابی تاکە یاریش بڵاویان کردەوە پێشەوەی لەلایەن سۆنی بکردرێن یاری Demon's Souls remake بوو کە یاریەکی launch ی PlayStation 5 واتە لەگە PlayStation 5 بڵاو کرایەوە کە یاریی زۆر زۆر ناوازەشە بێگومان بەڵام زۆر زۆر قورسیش چکە souls-like ە مهم جا بە فەرمی لەم هەفتەیە سەرۆک ستودیۆی Bluepoint لە تویتەری دووبارە ئەوەی پشتڕاست کردەوە کە بەڵێ ئەو یاری کار لەسەر دەکەن یاریی تەواو نوێ original IP ە و دیارێکی ڕەسەنە IP یەکی ڕەسەنە تایبەتە بە خۆیان و بەرهەمی دێنن دەڵێ پێویستمان بە کاتێکی زیاترە بەڕاستی و تاوەکو باسیشی بکەن چونکە حسابی خۆتان بکەن ها ئەو یاری کەوا Bluepoint باسی دەکە هەتا ئێستا ئاشا نەکرێ نازانین ناوی چییە trailer ی یەکەممان نییە جا یاریەکەش تا ئاشا نەکرابی لەگەڵ trailer یەکەم و دووەم و gameplay و بڵاوکردنەوە شتانە سێ ساڵی دەخیان تەنیا و بەزمە واتە لەوانەیە تا سێ ساڵی دیکەش ئەو یاری Bluepoint ی بڵاو نەکرێتەوە کە هێشتا ئاشا نەکرێ کە بەرەمێنانی یاریەکان ڕۆژ بە ڕۆژ بەڕاستی کارەسات بارتر و قورستر دەبن. بێ بەلای Xbox ین چەند هەواڵی سەرنجڕاکێش هەیە یەکەمیان Xbox بەشداری لە Gamescom دەکەن و دەڵێن دەبێتە یەکێ لە گەورترین کۆنفرانسەکان تا ئەو ئێستا ئەنجامیان داوە بە شێوەیەکی زۆر گەورە و زەبەلاحیش بەشداری Gamescom دەکەن و دەڵێن زۆر یاریش هەیە دووبارە دەیبیننەوە کە لە کۆنفرانسی خۆیان باسیان کرد لێرە زیاتر قسەی دەکەن و هەندێک شتی نوێشمان پێ نیشان دەن کە ئەمن دەڵێم okay دیسان دەڵێمەوە بەبێ Xbox جیهانی gaming ئەو hype ەی تێدا نابێ ئەو حەماسەتی تێدا ناوی ئێستا حالێن بەڕاستی چکە حسابی خۆت بکە سۆنی کۆنفرانسی هەر ناگا بشکە کۆنفرانسەکانی زۆر خراپ ئێستا Xbox ە بە کۆنفرانسی هاوینە بە وەو شتانە حەماسە دروست دەکە hype ی دروست دەکە hype تەنیا Xbox دەزانی بیکە و دەشتوانی بیکە لە بەروی ژمارەی ئەو یارانەی هەیتی یەکجار یەکجار زۆرە. بێمە لای Gears of War E-Day کە لەوانەیە لە 2025 بڵاو بکرێتەوە راپۆرتێکی نوێ هەبوو لەم هەفتەیە چەند کەسێک کە دەڵێن قسن جێمان لێ بووە لە ناو ستودیۆکانی Xbox ی باسی ئەویان کردی کەوا Gears of War E-Day. کە لە کۆنفرانسی یاخود showcase ی Xbox ی ئەمساڵ ئاشاکرا دەڵێن لەوانەیە 2025 بڵاو بکرێتەوە کە من وەک خۆم پێم وانەیە 2025 مایکرۆسۆفت یاری بڵاو کاتە دەستە 2026 یان 27 لەبەر یاریەکە تازە ئاشاکرێ وەرواگە لە 25 بڵاو کرا بە مایکرۆسۆفت بەروارەکەی دادنەکە 2025 هەرچەندە دەڵێن 2025 بەڵام بە فەرمی نازانین و خۆشم پێم وانە لە 2025 بڵاو بکرێتەوە پێم وایە زیاتر و یاری دەستە 26 لەبەر 25 بەڕاستی ساڵێکی زۆر قەرەباڵغە GTA 6 تێیە Metroid هەیە تازە باسم کرد Metroid Metroid Prime ت هەیە سۆنی ئەکید یەک دوو یاری گەورە لە 2025 بڵاو دەکاتەوە مایکرۆسۆفتش بەخۆی تۆنێکی دیکەی هەیە تۆزە قەرەباڵغە پێمان بدەستە 2026 Bethesda بە فەرمی ڕایگەیاند کەوا ساڵانە دەیانەوێ چیرۆک و DLC نوێ لە بۆ یاری Starfield ی زیاد بکەن کە پێم وابی شتێکی زۆر زۆر باش دەکەن بەڵام یەکەم شت کە بیکەن لە بۆ Starfield ی چاکردنەوەی زۆر بە کێشەکانە و باشترکردنی یاریەکەیان پێشەوەی DLC نوێ لە بۆ بەردەست بخەن بەڕاستی تۆد هاوارد تەوام لەگەڵ تۆمان okay خۆشەویستانم زۆر سپاس بۆ بینی ئەڵقەی ژمارە 207 پرۆگرامی سفر یەک ژیری لەبیر نەکەن comment بنووسن بۆ ئەوەی پێنج دانە لە ئێوەی خۆشەویست بدۆزمەوە ولا replay دەکەم بە شێوەیەکی عشوایی کێ replay ەکەی وەرگرتەوە دەبێتە خاوەنی خەڵاتێک لەلایەن ئاری Gaming و لە ڕێگەی ئاری Gaming دەتوانی بەسەر هەر شتێکت دێ لە دنیا video gaming دەتوانی سەردانیان بکەیت لای ئەوان بەدەست دەکەویت گەیاندنیشان هەیە بۆ هەموو کوردستان بێگومان page یان هەیە لە ئینستاگرام لە سناپچات وەروەها بێگومان شوێنیشان لە شەقامی چلمەتریە لە شاری هەولێر دەتوان سەردانیان بکەن خۆشەویستانم زۆر سپاس بۆ بینی ئەڵقەی پرۆگرامی سفرێک ژیری تاڵقی داهاتوو تکا دەکەم دگمە like subscribe لەبیر نەکەن خوداتان لەگەڵ.